بینەرانی بەڕێز و خۆشەویست، لە ئەڵقەیەکی تری بەرنامەی بە بوێری، دوای ئەوەی لە ئەڵقەکانی پێشووتردا بەرنامەیەکمان لەسەر مخەیەر و مسەیەر کرد، بەلای بەشێک لە مامۆستایانی ئاینی و بەشێکی زۆری خەڵکیش پێیان وابوو کەوا ئەم بابەتە پێویستە زیاتر قسەی لەسەر بکرێ، بۆیە لە ئەڵقەیەکی تری بەرنامەی بە بوێریدا لەگەڵ بەڕێز دکتۆر عەبدوڵا مامۆستای زانکۆ لە زانکۆی سلێمانی ئەم بابەتە جارێکی تر خەینە بەر گفتوگۆ. بەخێر بێی کاک دکتۆر بۆ ستودیۆکەمان. کاک دکتۆر، ئەمە دیارە پێشتریش ئەڵقەیەکی ترمان لەسەر ئەم بابەتە کرد، بابەتی مخەیەر و مسەیەر. دیارە ئەمە مشتومڕێکی زۆریشی ناوەتەوە لە نێوانی بەشێکی زۆر لە مامۆستایانی زانایانی ئاینی لەگەڵ ئەمانەی ڕەخنە دەگرن لەم بابەتە، پێیان وایە کەوا بە پێی ئاەتەکانی قورئانی پیرۆز مرۆڤ هەر تاوانێکەکە بە تاوانبار حساب ناکرێ، لەبەرەوەی خودا بۆی نووسیوە و خودا دانایە و عالم الغیبیشە. ڕای تۆ لەسەر ئەم بابەتە چییە؟ بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ئێمە ئەم مەوزوعاکەین بە دوو بەشەوە، بەشی یەکەمیان باسی ئیمان بوون بە قەزا و قەدەر، کە ئیمان بوون بە قەزا و قەدەر ئەرکانێکە لە ئەرکانەکانی ئیمان. بەشی دووهەمیان باسی چۆنیەتی ئیمان بوون بە قەزا و قەدەرەکەین. جا إن شاء الله تعالی یەکەم بەش کە باسی ئیمان بوون بە قەزا و قەدەرەکەین کە یەکێکە لە ئەرکانی ئیمان، چەنەها ئایەت و حەدیثی لەسەرە کەوا ئەرکانێکە لە ئەرکانەکانی ئیمان، یەعنی هەر کەسە ئیمانی پێی نەبێت لە دائرەی ئیمان ئەچێتە دەرەوە، ئیمانی پێی هەبوو لەگەڵ پێش دانەکەی ترا. لە دایرەی ئیمان چوونە دەر مەبەستت لێرەدا ئەوەیە یانی کافر ئەبێ؟ یانی بە موسڵمان دانانرێت. یانی کافر ئەبێ؟ بۆ موسڵمان نییە. ئاخر یانی ئێمە ئەرکانی ئیمانمان هەیە. بەڵێ. ئێمە ئەرکانی ئیمانمان هەیە، ئەرکانی ئیسلاممان هەیە. یانی ئێمە کە موسڵمانین ئیسە وەکو ئایەتەکان ئیسە باسێکین، یانی تۆ ئەگەر ئیمان و ئابەم شتانە نەبێت یانی بە موسڵمان دانانرێت. یەکێ لەو ئایەتانە ئیسە لە پێشا قورئان باسەکەین، خوا فەرمێ ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه. یعنی هەرچێک و تووشە بێت ئەبێت تۆ یعنی لە تەقدیراتی خواییایە. لە ئاەتی دووهەمە ما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله لە سورة آل عمران آية. یان ئاەتێکی ترە فەرمێ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. ئاەتی تر زۆر هەیە، بەڵام ئێمە ئیکتیفا بەم چەند ئاەتە دەکەین کەوا بەڵگەیە ئیمان بوون بە قەزا و قەدەر یەکێکە لە ئەرکانی ئیمان. لە حەدیثی پێغەمبەری خوایش عەلەیهی سەڵات وەسەلام چەند حەدیثێکی زۆر حەدیثی صحیح هەیە لەسەری. یەکێ لەوانە حەدیثی جبریل کاتێکە سؤالی کرد لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام عن الإيمان والإسلام والإحسان، پێغەمبەری خوا فەرمی لە جوابی ئیمانە فەرمی أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. یعنی ئەبێ ئێمە ئیمانمان بە قەزا و قەدەر هەبێت. ئەمە لە حەدیثی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام. هەروەها حەدیثی تر هەیە کە فەرمی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام وتعلم أن ما أصابك لم يكن ليخطئك وما أخطأك لم يكن ليصيبك. حەدیثی سێهەم كل شيء بقدر حتى العجز والكيس. یعنی هەموو شتەکان بە تەقدیراتی خواییە. کەوابەتانێ یان لە حەدیثی ترا کە پێغەمبەری خوا فەرمی إن أصابك شيء فلا تقل لو إني فعلت كذا لكان كذا وكذا ولكن قل قدر الله ما شاء فعل. کەوابەتانە بەم ئاەت و حەدیثانە بۆمان دەرکەوت ئیمان بوون بە قەزا و قەدەر ئەرکانێکە لە ئەرکانەکانی ئیمان. باشە هیچ جیاوازێک هەیە لە نێوان قەزا و قەدەر یان نسیبات؟ مصیبەتێک کە بەسەر با ئەچێ چینە ناوی ئەمجا چۆنیەتی ئیمان بوونمان بە قەزا و قەدەر، ئەمجا چینە ناو. باشە ئیمانمان بە قەزا و قەدەر بە هەموو ئەم با بڵێین کێشانەی کە لە ڕۆژانەدا تووشی مرۆڤێکە بێ یا حادیسەیەک تووشی هەر کەسێکە بێ، ئەم ئەچێتە هەموو ئەم حادیسانە بەبێ ئیستسنا قەزا و قەدەرن؟ هەموو شتێک، ما أصابك من مصيبة فبإذن الله، هەمووشی نووسراوە. بەڵام ئیسە بە تەفاسیلەکەی چۆنە؟ بەڵێ. ئاخی ئێمەش قورئان کێ تەفسیرێکا بۆمان؟ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام. لێرەدا بزانێکی چۆن تەفسیر ئەکرێ، بەعزێکی قورئان بەعزێکی خۆی تەفسیری خۆیەکە، بەعزێکیشی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام. با چونە ناو کەیفیەتەکە، دوای ئەوە کە چونە ناو کەیفیەتەکە لەو کاتا شوبوهەکان چۆن ڕووی تێکا ئیشەڵاوە باش ئیشارەتی پێ نەکەن. دوای ئەوە بەشی دووەم چۆن ئێمە ئیمانمان بەم قەزا و قەدەرە هەبێت لەسەر ضەوئی قورئان و حەدیثی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام چوار مەرتەبەمان هەیە، یعنی بەم چوار مەرتەبە ئەبێ ئێمە ئیمانمان پێ هەبێت.. جا مەرتەبەی یەکەمیان پێی دەوتێن مەرتەبەی عیلم. عیلمی کێ؟ یانی عیلمی خوا. ئەبێ ئێمە ئیمانمان هەبێ خوا عالمە بە هەموو شتێک. هەرچیە لەم سەر ئەرزا هەیە، لە کەونا هەیە، لە ئاسمانەکانا هەیە، لە دڵی ئێمە هەیە عەبدەکانی کە یەکێ لەوانەیە ئێمە عەبدی خواین، لە دڵی هەر هەموومانا هەیە، هەر هەمووی خوا پێی ئەزانێت. جا ئەمە بەڵگەی ئایەت و حەدیثیش ئیسە یەکێ لەو ئایەتانەی کە خوا فەرمی هو الله الذي لا اله الا هو ئەفەرمێ عالم الغیب والشهادە خوا ئەو شتەی کە نادیارە ئیزانێت ئەو شتەی چی کە دیارە هەر عالمە پێی. یان لە ئایەتی ترا ئەفەرمێ وان الله قد احاط بكل شيء علما یان لە ئایەتی ترا خوا ئەفەرمێ عالم الغیب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر. یعنی ئەم ئایەتانە هەمووی ئایەتی تر زۆر هەن بەڵێ. کەوا خوا ئیشارەتەکا کەوا ئەفەرمێت ئەو شتانەی کە دروستم کردووە و ئەو شتانیشی کە دروستم نەکردووە دروستی ئەکەم هەر هەمووی چین؟ هەر هەمووی عیلمم پێی هەیە احاط بكل شيء علما یعنی عالمە بەسەر هەموو شتەکانە لە حەدیثی پێغەمبەری خوایشا علیه الصلاة والسلام چەنەها حەدیثی زۆر هەیە کەوا بۆ شامل بوونی عیلمی خوا بەسەر مەخلوقاتیا یەکێ لەو حەدیثانە ئەم حەدیثانەی کە ئێمە باسێکن چونکە بابی عەقیدەیە ئێمە حەدیثی صحیح نەبێ نایهێنین لەبەرەوە لە بابی عەقیدەیە یا حەدیثی صحیح نەبێ وەرناگیرێت وەکو پێغەمبەری خوا فەرمی لە حەدیثێکی صحیحە إن الله خلق للجنة أهلا خلقهم لها وهم في أصلاب آبائهم وخلق للنار خلقا خلقها خلقهم لها وهم في أصلاب آبائهم يعني شمولية علمي خوایە. باشە ئاخر زۆر جار مەسەلەن ئەوانەی کە ڕەخنە ئەگرن و یعنی شت ئەنووسن لەسەر ئەم بابەتانە یعنی ئەڵێن ئیمان بوون بەچیە یعنی هەموو شتێک کە خدا بیزانم هەموو شتێک کە خدا نووسی بێتی و یعنی خدا هێندە گەورەیە عقلی مرۆڤ ناتوانێت با بڵێن حدودەکەی دیاری بکە کوری خوا کەس نایزانێ خوا. بەڵێ ئا دیارە ئێمە هەڵەڕێن خدای گەورە باشە ئەم کە خۆی هەموو شتێک ئەزانێ و هەموو شتێک یعنی ئەبینێ باشە تاوانباربوونی مرۆڤێک لە کوێدا ئەبێ کاتێک کە تاوانێکی کرد ڕاست فەرەزەن دامان نامە تاوانەکەشی بە عەمدەنیش کرد. ڕاستە خۆی ئاخر لە معنای عیلم ئەبێ تۆ لە معنای عیلم بزانی ئێمە ئایا عیلم تعلق بە چیەوە بەسێ صفەتی عیلم صفەتی عیلم تعلق بە معلومات و بەسێ عن طریق الكشف والإيضاح يعني تعلق بە ممکنات و بە شتەکان و نابەسێ بە مەخلوقاتی خواوە عن طریق التأثير کەوابەتانی عیلم کە تەعەلوقی بەستەوە بە ئێمە، عیلمی خوا تەعەلوقی بەستەوە بە ئێمەوە، ئەم سیفەتی عیلمە، سیفەتی عیلمیان بەڵێ. وا ناکا لە ئێمە تەئسیر کاتە سەر ئێمە. چۆن؟ ئێستا چەنەها نموونە هەیە. ئێستا کابرایەک کوڕێکی خراپی هەیە. گومانە با بە کوڕەکەی ئەڵێ من عیلمم هەیە ئەم کوڕەم گەورە بێ پیاوێکی خراپ ئەبێ. کاتێک کە گەورە بوو جەریمەی کرد، دروست دەچێ بەلای باوکی بڵێ باوە تۆ وەختی خۆی گومانی وا عیلم وا هەبوو بەسەر من، عیلمەکەی تۆ وای کرد لە من ئیسا وا پیاوێکی خراپم باشە. ناتوانێ بەڵام ئێمە تەربیەتیشمان هەیە بۆ مناڵ بەڵێ. ئاخی ئێمە باسی تەربیەتەکە یانی تۆ بێ باوک کە باوکی ساڵح بوو بێ تەربیەتی مناڵ کات نەک تۆ تەقسیری هەبێ لە تەربیەتەکەیشا بەس هەر مجرد عیلمی هەبێ ئەم پیاوە گەورە بوو پیاوێکی خراپ دەرەچێ ئەم کوڕە دروست نییە بۆی تەوبیخی باوکی کا و بڵێ باوە بە عیلمەکەی تۆ بوو وای لێ هاو ئیسە من ئاوا پیاوێکی خراپ بووم یان قازیەک کابرایەکی متهم ئەگرێ دوای ئەوە کە بەری یاد عیلمی هەیە ئەڵێ گەڕێتەوە سەری دروستە ئەو کابرا متهمە چێ بەلای قازی بڵێ دروست نیە ئەم سەفەرە بمگری چونکا تۆ عیلمت هەبوو بەڵام تۆ ئەبێ ڕێ و شوێنیشی بۆ دابنێ کە نەیەڵێ جەریمەکە بکاتەوە. باشە عیلمی بە هەردووکی هەیە یانی با بڵێین بۆ نموونە خۆ ئەمانەی کە کار لەسەر تیۆری پەرەسەندنی مەسەلەن مرۆڤ ئەکەن یان ئەوانەی کار لەسەر پەروەردەکردنی مرۆڤ ئەکەن یاخود مناڵێک وەختێک یعنی ئێمە بەدەست خۆمانە کە ئەو مناڵە باش بێ یان خراپ بێ لە ڕووی پەروەردەییەوە تۆ مناڵێک لە مناڵیەوە فێری شتی خراپ بکەی بێگومان هەر ئەمەی لێ دەرەچێتەوە کە دوای کە خراپ بێ کەمن ئەو حاڵەتانەی ڕەنگە لەمە دەرسێ حاڵەتی شاز ئێمە باسی یعنی شتی عمومەکەین تۆ مناڵێکت مەسەلەن پەروەردە کردووە بەوەی کە کەسێکی خراپ بێ یەکێشت پەروەردە کردووە بەوەی کە کەسێکی مەسەلەن باشی لێ دەرچێ لە داهاتوودا یعنی لە مستەقبەل باشە خودا بە هەردووکی زانایە بە هەردووکی عالمە یعنی هەردووکی ئەزانێت یعنی بۆچی ئەم مرۆڤە خراپە یعنی دروست کرا بۆچی هاتە بوون ئێمە هەموومان دروستکراوی خودا نین. ئەوە سوئال ئەخ عەلاقەی بە مەوزوعەکەی ئێمەوە نییەوە بۆچی خراپ دروستەکە بۆچی چاکیشی دروست کردووە ئەوە ئەو خراپ و چاکەوە لە سورەتی تەبارەکە خوا ئەفەرموێ بۆ ئیبتیلایە یعنی چاک و خراپ تا خراپ نەبێت چۆن چاکە زانی ئێمە باسی قەزا و قەدەر ئەکەین یانی شتێکی واقعیە علم تەئسیر نابات تەئسیر سیفەتێکی موئەسیرە نییە ئیسە ئێمە ئەم پەرداخە لە بەردەممانایە سپیە ئەدێ لە علمی خۆتا بیکە بە ڕەش ئەبێت؟ حتا بە تەسیری قدرەت تۆ نەبێت یانی دەستکاری نەکەی ڕێبێ بە ڕەش شتێکی واقعی ئێمە بەڵێ. کابەتانە صفەتی علم کە تعلقە بەسێ بە معلوماتەوە تعلقێکی چیە تەئثیری نییە بەڵکو ئیضاح و کەشفە. لێرەدا یعنی ڕووی پرسیارەکە ئەوەیە یعنی خدای گەورە بەهشتی دروست کردو جەهەنەمیشی دروست کرد بێگومان کە جەهەنەمی دروست کردو ئەبێ هەندێک خەڵک شەبێت بچێتە ناو جەهەنەمەوە بەر لەوەی ئەم مرۆڤە بێتە بوون یعنی لە کوێدا تاوانبارە بێ بۆچی بسووتێندرێ بۆچی بچێتە جەهەنەمەوە کاتێک کە خودا پێشتر یعنی علمی بەمە هەیە. ڕاستە ئەوە ان شاء اللە لە مەرتەبەی چوارەمە باسی ئاواکی. بەڵێ. لە ئەنواعی قەدەرا بینوسە لای خودی ان شاء اللە لە مەرتەبەی چوارهەمە باسی ئەو سوالە بکە ان شاء اللە جواب دەدەمەوە. بەڵێ. کەوا بێتانی ئێمە لێرەدا بە واقعی دەرکەوت صفەتی علم صفەتێکی موئەثیر نییە یعنی تەعەلوقە بەسێ بە مەعلوماتەوە بە تەعەلوقێکی غەیرە موئەثیر. چەنەها نمونەی یەکێ لە دوو نمونەمان هانی و نمونەکان زۆر زۆر یەکێ لەو نمونانە ئەوەیە تەلەبەیەکە لای مامۆسایەکە مامۆسا گومانی وای پێبات کە ئەم تەلەبەیە لەوانەیە سەری ساڵ دەرنەچێت یعنی وا علمی هەیە کە دەرناچێت ئەگەر دەرنەچوو ئەم تەلەبە سەعی نەکرد ئایا توانێت لای مامۆساکە بڵێ وەڵا علمەکەی تۆ بوو وای لێکردم نا کەوابێ شتێکی واقعیە ئیسێ ئەو شتانی کە لە بەردەستمانایە علممان هەیە بە ضدەکەی ئایا دروستە بێت نا هەتا سیفەتی قودرەتی بۆ بەکار نەهێنی دروست نابێ. کەوابێتانی سیفەتی عیلمی خوا کە عیلمی هەیە سیفەتەکە وا ناکە لە ئێمە ئێمە جەبرمان پێ بکات کەسێک کە ساحەبی تاوانە یانی پاساو بۆ خوی بێنێتەوە و بڵێ وەڵا من خوا پێی کردم لە عیلمی خوا بووە بۆیە من ئەم تاوانەم کردووە یانی ناتوانێت لەبەرچی لەبەر ئەوە سیفەتی عیلم يتعلق بالمعلومات تعلق چی إيضاح وكشف نەک تعلقێکی تأثیر. یانی پێت وایە ئەم زانینەی خودا تەئسیری نییە لەسەر ئیش و کارەکانی مرۆڤ تەدەخول ناکا؟ صفاتی خوا خوا ئەبێ ئەوە بێت کە عالم بێ بە مەخلوقاتی خۆی. نا ئێمە ئەڵێن عالمە عالمە پێی بەڵام ئەم عالم بوونەی خودای گەورە تەئسیری نییە لەسەر کار و کردەوەکانی ئینسان؟ نا واقعیە ئەوە شتێک صفەتی عیلم شتێکی واقعیە کە تەئسیری نییە. ئەخە بەڵام چۆن چۆن تەئسیری نییە؟ لە صفەتەکانی تر باشە ئێمە ناڵێن با ناڵێن کە هاتە بوون با بڵێن ئەمە ڕێی لێ ئەگۆڕێ ئەمە ڕێ ڕووناکەی لێو نەکا بەڵام یعنی مەسەلەن ئێستا ئێمە ئەگەر نمونەیەک بێنینەوە تۆ شەریکەیەکی با بڵێن بۆ من سیارەت هەیە و سیارە دروست ئەەکەیت بە هەزارا سیارەت خستان بازاڕەوە دوایی زانیت کە ئەم سیارانی خستۆتە بازاڕەوە خەلەلێکی هەیە بۆ نمونە با بڵێن سۆندەی ستۆپەکەی تەواو نیە و کارەسات دروست دەکا باشە تۆ ئەگەر پێت بزانیت وایە ئەم سیارانە ئەم خەلەلیان هەیە ئەتخستە بازاڕەوە؟ یەکێ لە سیفاتی خالقیەت ئەوەیە کە بێ بزانێ عالم بێ بەو شتێک کە نا من یعنی من ئەو پرسیارە بەس تەنها وەڵامی ئەو پرسیارە نا بێ وەکو لایەنێکی عەقڵی و شەرعیش و هەموو شتێک تۆ نابێ بخات بەڵام یعنی لەبەرەوەی نەتزانی بێتی لەبەر بیخات لەبەرەوەی تۆ نەتزانیوە. ئەگەر زانی بێتی نابێ بیخات. باشە ئەی خۆ خودای گەورە زانیویەتی عیلمی پێی هەیە بۆ بۆ ئەم هەموو مرۆڤی خستە سەر ئەم زەویەوە؟ دەی ئەرز ناکەم بۆ ئیبتیلایە گیان بۆ ئیبتیلایە لیبلوکم ایکم احسن عملا لەبەرئەوە تا پیاوی چاک دەرکەوێ پیاوی خراپ دەرکەوێ ئیسە تۆ تا حەق تا شەڕ نەبێ حەق زانی حەق کامەیە. ئەخر بەڵام خۆ من یعنی ئەم سیارانە ئەخەمە بازاڕەوە نازانم خراپن. ئەگەر بزانم خراپم وا نایخەمە بازاڕەوە. علم سیفەتێکی موئەسیر نییە واقعیە برا واقعیە با ئیشەڵا لەو لەو شتا لەو سوالە کە ئیخەیتە بەڵام هەموو شتێک نانووسرێت نووسراوە. ئەوە لە مەرتەبەی چوارەمە باسیەکەینەوە تخوا ئیشارەت بۆ ئەویشەکە. باشە. یانی ئیسە ئێمە لێرە بۆمان دەرکەوت بە شتێکی واقعی سیفەتی علم سیفەتێکی غەیرە موئەسیرە بەڵکو ئیضاح و کەشفە ئەمە شتێکی واقعی ئەمە کتێبێ نییە بڵێ من خوێندوومەتەوە و تۆ نەخوێندووەتەوە ئیسە تۆ توانی تەطبیقی بکەی. ئەم پەرداخەی کە لەبەردەممانە سپییە بە سیفەتی عیلم ناتوانیت بیکەی بە ڕەش ئەبێ بە سیفەتی قودرەت دەبی بیکەی بە ڕەش سیفەتی دووهەمی یانی سیفەتێکی تری بۆ بەکاری بێنی کەوا بێتانێ کەسێ بۆی نییە پاساو بێنێتەوە بڵێ خوا کە شتەکان ئەزانێ کەوا بێتانێ جەبرە. باشە علم یعنی قودرەت بە پێی علم دیاری ناکرێ. قودرەت و علم فەرقیان هەیە. باشە من قەینا من با بڵێم بۆ نموونە توانایەکم ئەخەمە گەڕ بۆ ئەوەی ئەم بەرداغە ڕەش کەم ئەی نابێ علم پێ هەبێ؟ جاری وایە تۆ علم و بە شتێک هەیە حین جاری وایە تۆ ویستی شتێکەکەی کە حەز ناکەی ئەو شتە بکرێت ئێستا وەکو بڵێ بۆ نمونە کابرایە بە تۆ لە بەردەم میوانێک تا لە مناڵەکە تۆ ڕێبی ئەڵێ بۆچی لی تۆڕە بووی تۆ لەو کاتا پێڵی بەخوا بێگوێ بۆیە کابرا ئەڵێ وانیە تۆ پێڵێ ئەدی تخوا لەو مەکتەبە کتێبێکم بۆ دەربێنە یعنی حەز ئەەکەی کە هەڵنەسێت کتێبەکە بۆ داگرێ یعنی حەز ئەەکەی کە هەڵنەسێت بەڵام لەو کاتە کە بەگوێی یانی کە ئەتەوێت تاقی کەیتەوە کە بەتان ئەم سیفەتانە کولی یەکێ لەوانە تەعەلوقاتی خۆی هەیە. با ئێمە خەڵت نەکەین لە مابەینی سیفات باشە یەکەم شت ئیمان بوونە بە قەزا و قەدەر. وەکو ئەبێ موسڵمان بێ ئیمانی بێ. خۆی زۆرێک لە با لەوانەی کە شت لەسەر ئەم بابەتە نووسن پێشتر ئیشارەماندا یعنی دەڵێن ئیمان بوون بەوەی کە هەموو شتێک نووسراوە ئەبێ ببێ و خدای گەورە هەموو شتێک ئەزانێ ئەڵێن ئەمە ئیمان ئیمان بوونە یعنی هیچ سوودێکی لێ نابینین و تەناقضیشە لەگەر واقع یعنی تەناقض نیە لەسەر واقع. لە مەرتەبەی دووهەما ان شاء اللە بینوسە ئەو سوالیشە. بەڵێ. کەوا تەناقوض نیە لەسەر واقع. باشە تۆ وەرە سەر موسڵمان. تۆ وەرە سەر مەرتەبەی دووهەم با بڵێین. با نابێ بە تەرتیبێ بێ بڕۆین. بەڵێ. باش سیفەتی عیلم بکەین. ئینسانی موسڵمان یەکێ با تۆزێ ئیشارەتێکی بۆ بکەین. ئینسانی موسڵمان خەیاڵاوی نیە، واقعیە. لەبەر ئەوە حەرامی کردوە لەسەر ئێمە چین بۆ لای کابرایکی کاهین، حەرامی کردوە چین بۆ لای کابرایکی فاڵچی، حەرامی کردوە لەسەرمان چین بۆ لای کابرایکی ساحیر. ئەبێ تۆ بە واقعی بژیت. یانی ئەسباب و موسەبباتی بۆ داناوی عیللەت و مەعلولی بۆ داناویت یانی تۆی وا لێ نەکردووە کە تۆ ئیمان و بە قەزا و قەدەر بیت تۆ کابرایەکی یانی وە حاشا هەموو کەسێکی چاک تۆ بڵێ ئەمە کابرایەکی گێلە وا نییە جا ئەگەر وا بێ ئەگەر مەسەلەکە جەبر بێت ئالەم کاتا ئیتر تۆ بابی جینایەت دەبێت داخی شەرعی خوا ئەکرێ بە چەند بەشە چوار بەشەوە عیباداتمان هەیە معاملاتمان هەیە وەسایە و نیکاحمان هەیە لەگە بابی جینایەتە کا بەتەن ئەم بابانە بێ هەمی لابی بەڵێ ئەی چۆن جەبرە بێت یعنی شتێکی واقعیە تۆ ئیسە چیتە سەر ئەچیتە سەر پەیژەیەک چۆن من ڕۆیتە سەر پەیژەکەم بە ئیرادی خۆ ناچیت قاچ هەڵێنیت و دوو بەتەکید قات بێت دوو پلە ببڕی هەوەسی خۆتە پلەیە ببڕی هەوەسی خۆتە واقعیەوە ئەی کەوتیتە خوارەوە سرعەتی کەوتنە خوارەکە بەدەست خۆتە بەدەست خۆتە نا نا ئەمە بەدەست خۆمان نییە کابەتانی ئێمە دوو حرەکاتمان هەیە حرەکاتێک کە پێی دەوترێ ئیرادی حرەکاتی دووهەمیان پێی دەوترێ غەیرە ئیرادی جا ئەوە ئیشاڵا لە تەرتیبەکانا باسی ئەو حەرەکاتی ئیرادی و غەیری ئیرادیەکان ئینشاڵا باسێکین کەوابێ بەس بەی ئەمە بزانیت سیفەتی عیلم سیفەتێکی غەیرە موئەثیرە واقعیش ئەیسەلمێنێەوە جا ئەم جا چینە سەر مەرتەبەی دووهەم کە کیتاباتی زانیاریەکەیە یعنی وەکو خوا عالمیشە پێی زانیارەکەیشی نووسیوە زانیارەکەیشی کە نووسیوە بە چەند بەش نووسیوێتی؟ بە پێنج بەش. یانی نووسینی مەق چەندێتی شتەکان کە بۆ ئێمەی داناوە بە پێنج شێوە بۆی نووسیوین. شێوەی یەکەمیان لە پێشەوەی ئەرز و ئاسمان دروست کات. لە پێشەوەی ئەرز و ئاسمان دروست کاوەکو نەسی حەدیثی صحیحە کە پێغەمبەری خوا فەرمێ لە پێشەوەی قبل أن يخلق السماوات والأرض بخمسين ألف سنة بە 50,000 ساڵە پێش ئەرز و ئاسمان دروست بکە خوا تەقادیری هەموو شتەکانی نووسیوە یعنی لە پێشەوەی هەموو شتەکان دروست کات یان لە حەدیثی دووهەما کە کاتێک کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ان اول ما خلق الله القلم فقال له اكتب یەکەم شت کە خوا دروستی کرد قەلەم بوو فەرمی بنووسە ئەڵێ قەلەمیش ئەرزی خوای کرد ربی وما اكتب خوایە من چیم بنووسم پێغەمبەری خوا فەرمێ خوا فەرمووی پێی اكتب مقادير كل مقادير كل شيء حتى تقوم الساعة ئەمە لێرە بەشی یەکەمیان بوو لە نووسینەکە نووسینی زانیارێکە بەشی دووهەمیان. ئا بەس تخوا لێرە یەک قەوس نووسینی هەموو ئەم شتانە کار و کردەوەکانی مرۆڤیش ئەگرێتەوە هەمووی. هەمووی. بەڵێ. هەموو شتەکان. بەڵێ. هەموو شتەکان. لە تەقدیری دووهەما کە خوا نووسی تەقدیری کەی بوو کاتێک کە ئێمە لە پشتی ئادەما بووین وەکو نەسی قورئانی لەسەرە وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهیدنا یانی کاتێک کە ئێمە لە پشتی ئادەما بووین خوا ڕووی کردە ڕۆحەکانمان فەرمووی یانی خیتابی کرد لەگەڵ ڕۆحەکانمانە فەرمووی من خوای ئێوەم هەموومان وتمان بەلا شەهیدنا بەڵێ تۆ خوای ئێمەی کابەتان ئەمە تەقدیری دووهەم بوو لە نووسینەکە تەقدیری سێهەم لە هی نووسینەکەیە لە کاتێکا کە ئێمە لە ڕەحمی دایکمانین. بەڵێ. ئەمە نووسینی تەقدیری سێهەم. وەکو چەند حەدیثی لەسەرە، قورئانی لەسەرە، وەکو خوا ئەفەرموێ هو اعلم بكم اذ انشأکم من الارض واذ انتم واذ انتم اجنة في بطون امهاتكم. یعنی خوا فەرموێ من عالم لە هەموو کەس بەقی من عالم نییە لە مەوجوداتە کە کاتی ئێوە لە ڕەحمی دایکتانن. وە هەروەها لە حەدیثی صحیحە کە پێغەمبەری خوا ئەفەرموێ لە کاتێکا کە ئێمە لە ڕەحمی دایکماناین خوا ئەمرە فەرموێ بە مەلائیکە ڕزقمان ئەجەلمان عەمەلمان شەقی و سەعیدمان کە بنووسێ بۆمان ئەمە تەقدیری چەندەم بوو سێهەم بوو لە تەقدیری چوارهەمە لە شەوی لەیلەت القدرایە خوا ئەم زانیاریانە لە شەوی لەیلەت القدرە چی لەکە ئەنووسێت یعنی تەقدیراتەکان کەمیەتەکان ئەنووسێ لەسەرمان وەکو ئایا قورئان لە شایەدە لەسەری فيها يفرق كل أمر حكيم أمرا أمرا من عندنا یان لە حەدیثی صحیح هەیە کە پێغەمبەری خوا فەرمی عەبدوڵڵای کوڕی عەباس فەرمی فەرمی پێغەمبەری خوا فەرمی لە شەوی لەیلەت القەدرا ژیان و مردن ڕزق و ڕۆزی حەتا حاجی ئەو ساڵە کێ ئەچێ بۆ حەج کێ ناچێ بۆ حەج هەمووی ئەنووسرێت لە تەقدیری پێنجهەمیە هی نووسینەکە ڕۆژانەیە ڕۆژانەیش ئەم تەقدیران لەسەرمانە نووسێ وەکو قورئان خۆی شایەدە كل يوم هو في شأن. و هەروەها لە حەدیثی صحیحە کە پێغەمبەری خوا فەرمێ هەموو ڕۆژێک خوا سەیری ئەو کیتابەکە 600 و 360 سەفەر سەیری ئەو کیتابەکە کابەتانی ئێمە ینی مەرتەبەی علم دوای ئەوە مەرتەبەی کیتابەت کە نووسینی تەقادیری شتەکانی ئێمەیە هەموو مەخلوقات هەموو مەوجودات ئەم سیفەتی کیتابەتیشە هەر تەعەلوقە بەسێ بە عیلمەوە بەڵام جا ئیسە لێرەدا چی هەیە لەسەری؟ باشە باشە تۆ وتت هەموو شتێک ئەنووسرێ کار و کردەوەکانیش ئەنووسرێن بەر لەوەی بینە بوون باشە لەم کاتەیە ینی بۆ نمونە کەسێک هەر لە ناو ڕەحمی دایکیە هەموو شتێک بۆی بۆی ئەن بۆی ئەن بۆی نووسراوە ینی کار و کردەوەکانیشی مثلەن بەدبەختە یا خۆشبەختە. دەوڵەمەنە فەقیرە ڕزقەکەی مەسەلەن چۆن دەوڵەمەنە یان فەقیرە هەموو ئەم شتانە باشە خۆ بەدبەختی و مەسەلەن بەختەوەری یا دەوڵەمەندی و ئەمە پەیوەندی بە کار و کردەوەکانی مرۆڤەوە هەیە باشە ئەی کەوابێ من هەموو کارێک کە ئەیکەم هەموو فعلێک کە ئەیکەم نووسراوە ئەی کەوابێ من ڕۆبۆتم وایە بەڵام تۆ علم الغیب زانیت لەسەر نووسراوە تۆ من توانای ئەوم هەیە خودا شتێکی نووسی بێ نووسی بێتی من ئەچم مەسەلەن جەریمەیەک ئەکەم قەتلێکم کرد بۆ نمونە ینی خودای گەورە ئەمەی ئەمەی نەنووسیوە بۆ من. تۆ ئەزانی نووسیویەتی لەسەری تا چی بیکەی؟ من من قەینا نایزانم نا بەڵام من کە نایزانی تۆ چۆن باشە باشە خوا لەسەری نووسیوە باشە ئەمە ئەمە کە نووسراوە ئەتوانم بیگۆڕم من ئەتوانم دەستکاری نووسینەکانی ئەوە لە مەرتەبەی سیهەمە بابی مەشیئەتەکە باسی کەین تخوا ئیشە بنووسە. ئاخر ئێمە هەر ئاخر ئەم دووانە ئەم دوو سیفەتە عیلم و کیتابەت هەردووکیان تەعەلوقیان بە باشە تۆ وتت ڕۆژانە خودا شتی نوێ ئەنووسێتەوە لە تەقدیرەکانی خوای گەورە ڕۆژانە شتی نوێ نا یعنی جارێ شت جارێ شت کۆنەکە ئەنووسێتەوە بۆچی نووسێتەوە خۆ نووسیوێتی بۆ ئەوە تاوەکو من و تۆ فێر بین ئیشەکانمان ئێستا خوا فەرمی ئەگەر من هەرچیەکم بوێت بە کون کە بڵێم ببە ئەبێت باشە ئێمە تا ئێمە فێر بین. ڕۆژانە خودای گەورە ئەتوو وتت 360 هزار. 360 سەفەر سەیری ئەو کیتابە دەکا ڕۆژانەیەتی ئەمە. 360 جار یانی. باشە سەیری ئەم کتێبە ئەکا بۆچی سەیری ئەکاتەوە یانی خۆ هەموو شتێکی هەر لە بیدایەتەوە نووسیوەتەوە شتی تری بۆ ئیزافە ئەکا؟ بۆ ئیزافە کردووە ئەوە تەقدیراتی خوایە ربی لا یضل ولا ینسی خوا نە شتی لە بیر ئەچێتەوە نە شتیشی لێ ون ئەبێت. ئەی بۆچی سەیری کرد؟ بەڵام بۆچی ئەمە ئەکات؟ ئیسە لە کاتێکا کە ئێمە خوا دەسەڵاتی نییە هەموو شتێ بە کون کە بفەرمێ ببە ئەبێت دەسەڵاتی نییە بەڵام بۆچی ئەرز و ئاسمانی بە شەش ڕۆژ دروست کرد لەبەرەوە تا من و تۆ فێری تەئەنی بین ئینسانێکی متهور نەبین تاوەکو ئەو شتانە ئینوسی زەبتی کەین سە پێغەمبەری خوا فەرمە قید العلم بالكتابە کە تۆ شتێک دەسەکەوێت معلوماتێکی دەسەکەوێت احتمال مەکە لەسەر زاکیرەت لە بیرت دەچێتەوە قید العلم بەڵام یانی حاشا لله خوا لە بیری ناچێتەوە ربی یانی خوا خۆی ئەفەرمێ لا یضل ولا ينسى خوا نە شتی لە بیر دەچێتەوە نە شتیشی لێ ونەبێت دوای ئەوە پێغەمبەری خوا فەرمێ التأنی من الله والعجلة من الشیطان یعنی لە کاتێکا تۆ چیتە ناو ژیانەوە ئەبێت تۆ ڕەبط لە مابەینی ئەسبابەکانا بکەی وەکو خوا هەرچەند دەسەڵاتیشی هەیە بە کون هەموو شتێ دروست بکات باش ئێستا خوا نا دەسەڵاتی نییە من و تۆ ئێستا لەم تەمەنە دابنێت ها بەڵام بۆچی بەم شێوەیە هاتی؟ باشە بۆچی بەم شێوەیە باشە ئێمە من من پرسیارێکم کرد یعنی وتم توانای ئەوەمان هەیە ئەم کار و کردوانەی کە خدای گەورە بۆ ئێمەی نووسیوە بیگۆڕین یان نا؟ تەنها ئەمە پێغەمبەری خوا فەرمی بەڵێ. با گوێگرین لەمە. پێغەمبەری خوا فەرمی احرص على ما ينفعك هەوڵ بە ئەی عەبدی خوا ئەو شتەی کە ئیسفادە و پێگەێنێ بە گوێی کە. یانی بانی هەوڵی بۆ بەم هەوڵی بۆ بە هەوڵی بۆ بە چونکە تۆ تەقدیراتی خوا نازانی. باشە باشە من هەوڵی بۆ بدەم بیگۆڕم. کاک ئامید گیان تۆ ئیسێ ئەو کیتابەی کە خوا ئەو لەوحەی کە خوا شتەکانی نووسیوە لەسەری تۆ بینیوتە؟ بینیوتە؟ نە نە خۆی ما واقیعە نەبینیوە. بەڵێ. ئەی تابەتە نەکە تۆ لێرە تۆ ئیسە بڵێن لە ماڵە دابنیشی وەڵا کێ ناڵێ خوا لەسەری نەنووسیوە فەقیری با دانیشم. ئەخر لێرەشەوەیە ئەوانەی لێرەشەوەیە ئەوانەی کە ڕەخنە دەگرن پێیان وایە ئەم شتانە کۆمەڵێک شتی یعنی ئەمە لەسەر زاری نا لەسەر زاری منەوە نا لەسەر یعنی هیچ ڕەخنە گرێک ئەوانەی کە نەقدی دینەکەن یعنی نییە لەسەر ئەم بابەتەی نەنووسی بێ ئەڵێ ئەمانە کۆمەڵە شتی خورافەن کۆمەڵە شتن یعنی لەگەر عەقڵ و مەنتق و واقیع ناگونجێ چۆن ئەکرێ خودایەک هێندە گەورە بێ من هەموو شتێکی بۆ من نووسی بێ کار و کردەوەکانی کە منیش مرۆڤێکی بچووشم بچووک و بێدەسەڵاتم یعنی علم و توانا و یعنی هەموو شتێکی مرۆڤ زۆر بچووکترە یعنی بەراورد ناکرێت لەگەر ئەمەی خدای گەورەدا من من کە نەتوانم یعنی. هەموو ئەم کار و کردوانەی کە لە ڕۆژانە بۆ من نووسراوە من بیگۆڕم تاوانم چییە لە ئاستی خودایەکی وا گەورەدا؟ بۆچی بچمە جەهەنەمەوە؟ ئەوە خەڵتی کردووە لە مابەینی شتەکانە ئەو کەسەی کە ئەو سوالەیەکە شتەکانی لێ تێکچووە چۆن؟ جا دێ وتمان سیفەتی عیلم سیفەتێکی موئەسیر نییە دووهەمیان ئەو لەوحەی نەبینیوە تاوەکو ئیسپاتی کا لەسەر خۆی بڵێ وەڵا خوا تازە ئەمەی بەسەر نووسیوم ئەگەر بگۆڕێ ئەمە درۆ ڕووهات و والعیاذ بالله بڵێ ئیستا ئەگەر من بیگۆڕم کابەتانە درۆ ڕووهات تا درۆ ڕوونا نەخێر با لە ماڵە دابنیشین و ئەبێ بە عالەیە بەسەر خەڵکەوە بێ خەڵک یارمەتی بات نەخێر وا نییە لەبەرەوە علمی غیب عنده مفاتيح الغيب لا يعلمها إلا هو. خوا فەرمووی بەس غەیب من نەیزانم. جا لەبەرەوە بۆیە پێغەمبەری خوا فەرمووی احرص احرص على ما ينفعك. تۆ لەکە لە ژیانای لە ژیانای چی ئیسفادەی هەیە بۆ بەیەنت چی ئیسفادەی هەیە بۆ ئەو چواردەوری خۆت ئەوە بکە. باشە یعنی دوای نابڕێکی کورت ئەگەڕێمەوە دەڵێم ئەم پرسیارەت ئاراستە ئەکەم ئینجا چین نابڕەکەرەوە. باشە من فەرزن دام یعنی دامانە نەمانزانی. نەمانزانی کە ئێمە دێینە بوون چی ئەکەین و چی ناکەین هەموو هەوڵەکانی ئێمە. فەڕزەنێکی واقعیە. بەڵێ بەڵێ یانی ئێمە. فەڕزەنی نییە هە واقعیە من و تۆ نەمانزانی هاتووین. بەڵێ بەڵام ئەزانی چۆنە یانی تۆ لە ئیمانێکی یەقینەوە ئەم قسەیە دەکەی بەڵام کەسێک کە ڕەخنە دەگرێت لە ئیمانێکی یەقینەوە. واقعیە ئیمان و کتێب نییە کاک ئامێد گیان ئەمە کتێب نییە. ئاخر ئیمان بوون بە قەزا و قەدەر یەقینە ئەبێ ئیمان پێ هەبێ. ئیستا هەر کەسێک کە هاتۆتە دنیاوە یانی ئەوە ئیشەڵا لە یانی هەرچەند قسانە دووبارەیەکەین لە مەرتەبەی ئەوە باسی ئەکەین. بەڵێ. بەڵام یەکێکە لەو شتانی کەوا ئێمە نە عیلمان پێی هەبوو نە پرسیشمان پێ کراوە. باشە دوای ناوبڕێکی کورت و ئەگەڕێمەوە لات. بینەران و ئازیزانی خۆشەویست دوای ناوبڕێکی کورت و ئەگەڕێینەوە لاتان.